بەیانیتان باش بە هیوای ڕۆژێکی تەندروست بۆ هەموو لایەک ئەمڕۆ بە چەند ڕاهێنانێکی سوودبەخش بۆ بە تایبەتی بۆ ئافرەتانی بەڕێز و بۆ خانمان ئیشەڵڵا بە هیوایەکی سوودێکی باش و دڵخۆش بن. ئەمڕۆ چەند ڕاهێنانێکمان هەیە سەبارەت بە قۆڵ. ئەو ئافرەتانەی کە زیاتر کە کێش دائەبەزێنن دوای کێش دابەزاندنەکەیان شلبوونەوەیان توش ئەبێ. بۆ ئەوەی ئەم توشی ئەم شلبوونەوەیە نەبن ئەتوانن هەموو ڕۆژێ لە دوای ڕاهێنانەکان چەند تەمرینێک هەیە بیکەن بە تایبەتی بۆ قۆڵ و بۆ سنگ. یەکێک لە تەمرینەکان بەم شێوەیە ئەمە بۆ پشتی قۆڵە ئەتوانی بەم شێوازە بەرزی کەیتەوە وەزنەکان و سەری خەی سێ جار دەیی کەواتە یعنی سێ تکرار هەر تکرارێک دە دانە یاخود سێ ژمارەیە هەر سێ ژمارەکە بۆ هەر هینێک دە دانەیە بەم شێوەیە بۆ پشتی قۆڵ ئەکرێ ئێستا بۆ نمونە ئەم یاریزانە بەڕێزە کە تەمرینەکە ئەکا ئەیهێنێتەوە سەرەوانێ بەم شێوەیە دایە بەزێنێ تا ئاستی گوێ نابێ بە لە خوار گوێ زیاتر بڕوا ئەبێ زیاتر تۆ هەستت بۆ ئەم شوێنە بێت چونکە تۆ ڕاهێنان بۆ ئەم بەشەی قۆڵەکەی شلبوونەوە لە بەشی پشتەوەی قۆڵە بەم شێوەیە دایەگرە سەریەخە دایەگرێ سەریەخە ئەمە شێوازێک لە شێوازەکانی ڕاهێنانی پشتی قۆڵ بمانەوێ بۆ سەر قۆڵ بیکەین بەم شێوەیە هێواش هێواش تەبعەن ئەو وەزنەی کە تۆ بەکاری ئەهێنی ئەبێ لە توانای خۆتا بێ نابێ لە سەروو توانای خۆت بڕوا ئەمیش سێ جار دەیمان هەیە سێ جار دەی بەم شێوەیە فەرموو سەیری یاریزانەکە کەن چۆن بە شێوەیەک قاچی بە ئاستی شان بڵاوەکاتەوە نابێ لە شان بڵاوتر بێ ئینجا بەم شێوەیە وەزنەکە سەرەخا و دایەنێتەوە سەریەخا و دایەنێتەوە کەواتە ئەمە تەمرینی بەشی پێشەوەی قۆڵ بوو یەینە سەر تەمرینی دوای ئەو یا ڕاهێنانی دوای ئەو کە بۆ هەموو بەشەکانی سەرەوە و خوارەوەی قۆڵە بەم شێوەیە بەرزێکەمەوە تا ئاستی گوێ دایەبەزێنمەوە بەڵام نابێ لە ئاستی گوێم زیاتر بڕواتە خوارەوە چونکە ئەمە بێتە هۆی ئازاران لە شانەکانتا بەم شێوەیە سێ تکرار هەر تکرارێک دە دانە بێ کەواتە یعنی سێ دەی بەم شێوەیە بۆم بکەرەوە. تا ئاستی گوێ دایەبەزێنێ سەریەخە. ئەمە بۆ هەموو بەشی سەرەوەی قۆڵ و خوارەوەی قۆڵ و پشتی قۆڵ و زائیدەن سەر شانەکانمان. بێینە سەر ڕاهێنانی دوای ئەوە کە عادەتەن ئەمە زیاتر بۆ بەشی سنگ بەکاریە. بەم شێوەیە ناڕۆمە دواتر. ئەمە بۆ سنگ بەکاریەت سێ جار دەیمان هەیە سێ جار دانە دەی بەڵام بەو مەرجەی زیاتر نەڕۆمە دواوە هەتا ئەملاو ئەولای سنگ بڕوا بەم شێوەیە ئەمە شێوازی تەمرینەکەیە تۆزە پەڵت زیاتر بێنە ئینجا بێنەرەوە دواوە بەو شێوازە نابێت زۆر بێتە دواوە ئەبێ لە ئاستی ئەم لاو ئەو لای شان و سنگی خۆیان بێت دەستخۆش ئەمە چەند ڕاهێنانێک بوو سەبارەت بە قۆڵ و شان و سنگ. ئێمە تەمارینی تریشمان هەیە هەر تایبەتە بە شلبوونەوە خاستان بۆ ئەو کەسانەی کە کێش دائەبەزێنن لە بەشی خوارەوە لە بەشی خوارەوە بۆ نمونە ڕان ناو ڕان یا بۆ نمونە سمت ئەمانە هەمووی تەمرینی خۆی هەیە. ئەم بەشەی کە ئێستا ئەم ڕاهێنانەی کە ئێستا ئەیکەم بۆ ئەملاو ئەولای ڕانە بەم شێوەیە ئەوەستم. ئەگەر بتوانم بە وەزنێکەوە ئەیکەم ئەمە زیاتر ئەگەر زۆر ئەو کەسە کێشی دابەزاندبێ بەرەو توندبوونەیە بابە گەر بە وەزنەکەوە بیکەم بەڵام ئەگەر بە بێ وەزن بیکەم زیاتر بۆ دابەزینی ڕانەکەیە ئەمە وەکو ڕێنماییە سەیری شێوازی کردنی ڕاهێنانەکە بکەن بەم شێوەیە ئەمە ئەتوانی هەفتە بە هەفتە عەدەدەکانی زیاکەی مەسەلەن بۆ نمونە هەفتەی یەکەم سێ جار دەی ئەکەی هەفتەی دووەم ئەیکەی بە سێ جار پانزەیی هەفتەی سێیەم ئەیکەی بە سێ جار بیستی هەتا توانای خۆت ئەمە لە لایەکەوە ئینجا دوایی یەمە سەر بەشی ئەم لا هەر عەینەن جوڵە سێ جار دەی وەکو باسمان کرد ئەگەر من بە وەزنەوە بیکەم زیاتر بۆ توند بوونەوەیە، ئەگەر بە بێ وەزن بیکەم زیاتر بۆ دابەزانە. ئەمە بۆ کوێیە؟ بۆ بەشەکانی ئەملاو ئەولای ڕانە کە زیاتر ئێستا کێشەی ئافرەتان زۆر زۆرە لەو بەشانەیە. ئەمە تەمارینێکی وەکو وتمان بەشی خوارەوە. یەمە سەر بمەوێ تەمرینی squat بکەم کە ئافرەتانمان زیاتر حەزیان لەو تەمرینەیە و هەنێکیشیان بە داوای لێبوردنەوە ئەڵێم زۆر بە غەڵەت ئەیکەن چونکە تەمرینی squat ئەبێ زۆر بە تەرکیز بکرێ تەمرینی squat هەر گاڵتە نییە یەکسەر تۆ بچیتە خوارەوە و هەڵسیتەوە بڵێ squat م کردوە نا دایمە تۆ بێ بەشی پشتەوە ڕاکێشی بۆ دواوە ئینجا دابەزی نەک بە ئەژنۆکانت دابەزی بۆ پێشەوە ئەمە غەڵەتە چونکە دوای هەفتەیەک تۆ ناتوانی وەرزش بکەیت چونکە ئەژنۆکانت زۆر زۆر ئەزێتی ئەگا بەم شێوازای کەم چۆن بمەوێ لەسەر کورسیەک ئەمەوێ دانیشم بەو شێوازە ئەمە شێوازی خۆی هەیە ئەم ڕاهێنانە ئەگەر من بمەوێ بۆ ئەملاو ئەولای ڕانم بیکەم یاخود بۆ سەر ڕانم بیکەم شێوازی قاچ دانانەکەم بە پێی ئاستی شانی خۆم دایئەنێم نابێ لە شانم پانتر بێ و لە شانیشم بچوکتر بێ بۆمان بکەتە لار بەو شێوەیە ئەها زیاتر بۆ دواوە خۆی ئەکشێنێ وەک لەوەی بۆ پێشەوە چۆن بتەوێت تۆ لەسەر کورسیەک دانیشی ئەبەو شێوازە ئەمە پێوترێ squat ی ڕاستی یان ئەگەر بمەوێ من هەر squat بکەم بۆ بەشی زیاتر کە ئافرەتان مشکیلەی چاڵایی ئەملاو ئەولایان هەیە قاچم جووتەکەم ئەمە زیاتر ئەو مەنتیقەیە گرێتەوە کە ئێستا وتمان کە چاڵ کەوتۆتە ئەملاو ئەولای بەشی سمتیانەوە هەر عەینەن شت بەو شێوازە ئەها عەینەن شت بۆ دواوە زیاتر ئەچی وەک لەوەی تۆ بێیتە پێشەوە بەو شێوەیە ئەمە زیاتر بۆ بەشی لاکانە چاڵایی لاکانە پڕبوونی لاکانە بمەوێ بۆ ناو ڕان بیکەم کە عادەتەن ئەو کەسانەی کە کێش دائەبەزێنن زیاتر شلبوونەوەیان هەیە لە بەینی ڕانەکانیانە من بمەوێ عەینەن حەرەکە بە squat ئەیکەم بەڵام قاچ زیاتر بڵاوەکەمەوە سەری پێکانم ڕووی ئەکەمە دەرەوە کەواتە من ئەبێ ئەژنۆ بۆ دەرەوە بەرم چونکە من ئیش لەسەر ناو ڕانەکەم بەم شێوەیە ئەمانەی باسمان کرد هەمووی سێ جار دەیی بێ زۆر باشە لە ئەوەڵەوانێ هەتا ئەو کەسەی تۆزێ ڕایەت و ماسولکەکان یەکرێتەوە بەو شێوازە ئەها ڕووی ئەژنۆ بۆ دەرەوە بەم شێوەیە کەواتە ئەمە ئیش لەسەر ناو ڕانەکات بە هیوای سوودێکی باش ان شاء اللە قەت قەت نەناڵێن و تەندروست باش بن.